یەکەمین جار و لا ڕووداوێکی نامۆدا ڕووناکی تیشکی خۆری تێدا دەردەکەوێت. کۆمەڵگەی مەدەنی و ڕۆشنبیرانی ئیسپانیا داوا دەکەن سیستەمی کاتی وڵاتەکەیان لە کاتی ئەوروپاوە بگۆڕێ بۆ کاتی بەریتانیا. هونەرمەندێکی بەناوبانگی بەریتانی تەنها پەنجەکانی و ئایپادەکەی بۆ ئامادەکردنی دوایین بەرهەمی خۆی بەکارهێناوە. هەرگیز پێشوازیت لە ڕۆحی مردوێکی عزیزت کردووە بۆ نێو ماڵەکەت؟ ئەمانە و چەندین بابەتی گرنگی دیکە لە وێزگەی ئەم هەفتەیەدا. بەرنامەی وێزگە ئەم ئێوارەیە کاتژمێر 6:30 لە ئێن ئاڕ تی ئەوە پێشکەشتان دەدرێت.